سڵاوی خوای گەورەتان لەبێ ئازیزان خۆشەویستان فێرخوازانی Adobe Premiere، خۆشحاڵ و خۆشناوین کە لە ئەلقەیەکی تازەی فێرکاری Adobe Premiere لە خزمەت ئێوەی زێدە ئازیز و خۆشەویست و بە پێز و بەڕێزان. بەڕێزان، لە وانەی ئەمڕۆماندا باسی بەشێکی دیکەی Adobe Premiere دەکەین کە ڕەنگە لە هەندێک حالەتدا گرینگ بێتن کە بیزانین، ئەویش دانانی نیشانە و marker ە لە marker نا marker لەسەر ڤیدیۆیەکان یان لەسەر ئەو شوێنەی کەوا تۆ پێویستت بە دانانی نیشانەیەکە تاوەکو لە دواییدا بگەڕێیتەوە سەری تەئکیدی مەعلوماتەکەی بکەیت، نمونە تۆ ڤیدیۆیەکت هەیە لەو ڤیدیۆیە ئیشکالێکت هەیە کە ئاخۆ ئەو کەسە برێن ئەو بەڕێزە کە بەدیار دەکەوێتن لەم ڤیدیۆیە بڵێن ناوی چییە؟ ئایا یان ڕەخنەیەکت هەیە هەست دەکەی برێن ئەم بازنەی دەستی خەرەلێکی هەیە یان خەلەلێکت لەو کادیری شاشەی هەیە دەتەوێت لەگەر دەرهێنەر چێکی بکەیتەوە، ئەجا هەر کێشەیەک بێ شەرت نیە هەر کەس بە گوێرەی پرۆژەی خۆی، ئەوە لە Adobe Premiere marker و نیشانەمان هەیە زۆر بە ئاسانی marker ێک زیاد دەکەیت و دەتوانی دوای زۆر بە ئاسانی، ئەمە باس لە باسی ڤیدیۆی دوور و درێژە یان مونتاژکردنی زنجیرە دڕامایە یان هەر شتێکە کەوا زۆر جار ئەو خەلەلانەی کە ئەو کەسەی مونتاژ دەکات دەیبینێتن بە چاوی ئاسایی خەڵکی تر ناتوانێت بیبینێتن، چونکە لێرە جاروێ ئیش لەگەڵ frame بۆ frame دەکەی، کە ئیش لەگە frame بۆ frame ی کرد ئەو شاشەیە کە لە پێشی تووە زۆر دەتوانانی خەلەل و شتی ببینیەوە و هەروەها بۆ ئەوەی مونتاژەکەشت بە عیبە نەڕواتن معلوماتی غەڵت بدەیتە خەڵکی بە لایەنێکی سلبی بەسرت بشچێتەوە. جا بەڕێزان ئێستا برێن بۆ نمونە ئەم ڤیدیۆیە با خەلێ لەگەل ئەم ڤیدیۆیە بگرین، نمونە دەبواە برێن ئەم شیرە لە دەستی ڕاستی باە ها وا دابنێ، بۆیە M دابگرە، double M، یەکسەر dialog box ی marker دەبێتەوە، هەروەها نیشانەیەکیش لێرە زیاد دەکاتن لە بۆ ها ئەگەر زەینی خۆتان بدەنێ نیشانەیەک زیاد بووە لە بۆ کلیپەکە. لێروکانە برێن ئێستا تو دەتەوێ عنوانی marker ەکەت چ بێتن بنووسین؟ برێن بنووسین شیرە، چونکێ ڕەخنەمان لەسەر شیرەکە بوو. ئەجە دوایە دەتوانی بە کوردی جۆ بزانم لێرە بنووسی ئایا ڕاوەستن چێ بەردەستم گیرە ناتوانم بە جوانی یەک دقە. ئایا ئەو شیرە دەبێ لە ناو قوتوو بێ؟ نا، قەزدم لە ناو لە دەستی ڕاست بێ. ئێ نیشانەی پرسیار دەکەی و دەتوانی marker ەکانیشت تەلوین بکەی، ئایا ڕەنگێکی بۆ دابنێ یان دانەنێی، OK دەکەی بەو شێوەیە. ئێستا بڵێن ئێمە marker ێکمان لێرە زیاد کرد لە بۆ ئەم بەڕێزە. هەروەها ئەگەر بڕۆین بزانین لە شوێنی تر ئەتوو ئەگەر ملاحەزە و تێبینی ترت هەبی، ئەگەر لێرەش هەر ملاحەزەیەک شتێک ترت هەبی دەتوانی marker ێشکەش بۆ ئەو ڤیدیۆیەش زیاد بکەی، یعنی هەر شتێک کە تۆ بتەوێت. ئێستا بە double M یان دەتان یەک M لێ بدەی مارک زیاد دەبی، double click لەسەر ئەوە بکەی، اینجا dialog double M بکە، ئینجا ئەوەکە دەبێتەوە، dialog box ەکە دەبێتەوە. ئەو جارە بنووسین پێشکە پێشکە یەک دقە کوژەکە هەر کێشێک تەبی ئەلێوکانە دەیخەیتە ڕوو. لابردنی لۆگۆ بێ، لابردنی لۆگۆ هەبێ یان نەبێ، لۆگۆ هەبێ یا نەبێ. یان نەبی برێن بەو شێوەیە. ئێستا یەکەچمان لێرە زیاد کرد. هەروەها ئەگەر تۆ هیچ ڤیدیۆیەک کلیک نەکەی دەتوانی مارک لە چەند دەرە زیاد کەی، لە بەشی sequence یش mark زیاد کەی. بۆ نمونە ئالێرە ئالێرە دەتوانی مارکێک زیاد کەی ئەگەر هیچ شتێکت لەوانە تەحدید نەکردبێتن، double M داگرە، یەکسەر مارک لە بۆ sequence زیاد دەبێتن، یعنی لەو sequence ە لەو بەشەی لە مارکێک زیاد دەکەی. ئایا تێکس دابنن یان نا؟ برێن تێکستێک لێرە هەبێ. ئەو هەم تەئکید دەکەوێت لەگەر مخریجت، لەگەر ئەو کەسانەی کە ڕەبتیان بە ئیشەکەی تۆ هەیە هەبێ. ئەوە من هەر بۆ نمونە ئەو شتانە نووسم. تێکستە هەروە توانین duration، ئایا تێکست چەند سانیە هەبێتن، ئەلێرە سانیەکەی زیاد کەین ئەوی مارکەکەش زیاد بێ. هەروەکو بینیتان ئەوە مارکەکە لێرە زیاد بوو، ئەلێرە تا ئێرە پرسیارەکەی تۆ دەیگرێتەوە، یان دەتوانین لێرە زیاتری کەی ڕای بکێشی ئەوەندە تا ئەوەندە ڕەبتی بە پرسیارەکەی تۆ هەیە بەم شێوەیە. هەروەها ئەلێرە ئەگەر کلیک بکەین F دابگرین بچێتەوە سەر source monitor. ئەها لە source monitor یش لێرە نیشانەی مارکەکەی دانایە double click ی لەسەرکەی دەبتەوە دەتوانین دووبارە بگەڕێیتەوە سەری مارکەکان هەمووی دەبینی و دەتوانین مارکەی تریش یان نیشانەی تریش لێرە دابنی ئەلێرە با double M بکەین. fade ی ڕەش fade ی ڕەش fade ی ڕەش بڵێن ئێستا لێرە fade ی ڕەش لە سەرەتا لە سەرەتا ئایا مخریز بەدرێتی یان نا fade ی ڕەش okay با duration یشی لۆ زیاد کەین هەندێک duration ی. هەبیت یان هەندێک time ی بدەینێ و ئا بەشێکی تایبەتیش هەیە لە لای سەرەوە لە لیستەکان بە ناوی marker ە ئەوە marker in و out و ئەوانەی هەیە go to in out ئەلێرەکانە هەمانە go to next marker تانی shift M لێ بدەین marker بە marker بڕوا بگەڕێتەوە دوایی ڕەشی کەیەوە یانی بەشێکی تایبەتیش هەیە لێرە تایبەتە بە ئیشی marker ەکان کە هەموو نیشان دەدا هەروەها لێرەش هەمانە وابزانم ئەوەتە markers ئێستا ئێستا کلیک لەسەر ئەم marker ە بکەی وەکو sequence لە بەش sequence ەکان دوو marker مان هەیە پیشان دەداتن ئەوە یەک ئەوە دوو یەکسەر دەچتە سەری بەو شێوەیە ها لە sequence ەکان کاتێک کە مخریز دێتن وەرەوە وەرەوە لای بیدایەتی home ی داگرا برێن ئێستا لە هەر جێیەکی بی دوگمەی home ی داگری دێتەوە مارێ لێ وەرە بەشی marker ەکان چەند marker ت هەبی ئەلێرە هەموو پیشان دەداتن لێ دەدەی یەکسەر زۆر بە سەریعی دەچێتە ئەو بەشەی کەوا تۆ پێویستت پێتە پێویستت پێیەتی ئەجە marker بە زۆر شتی بەکاردێ یانە ئێستا گە بتێ ڤیدیۆیەکی لێرە زیاد بکەی جارێ لە بیرت نییە ئێرە پێویست دەکا شتێکی لەوە زیاد کەی ئێمە چی لێ بدە و شتەکەی بنووسە دوایە کە لە بیری شت کرد بێ بەشی marker ەکان دەتوانین سیر بکەی بزانە چ هەیە و چ نییە وەکو نووسینی ملاحەزات و تێبینیە لە بۆ مونتاژەکەت جا لە بۆ زیادکردنی ڤیدیۆ بی لە بۆ زیادکردنی تێکس بی جا تێبینیت هەبی لەسەر شتێ یان پرسیارێکت هەبێ لە هەر دەقە و شوێنێکی سکتایم ینی timeline و sequence دابی تۆ دەتوانی مارکێک زیاد بکەیت و دوایە بگەڕیتەوە سەری لەو شتانێک کە تەکید نی کە پێویستی بە چێکردنەوە هەیە و پێویستی بەدەستخستنی وڵام هەیە، بێگومان ئەمەش بەبێ هۆکار دانەندرایە، هەبوونی زۆر زۆر زەڕوڕە بە تایبەت لە کاتی مونتاژکردنی زنجیرە دڕاماکاندا کە ملاحەزە و تێبینی زۆرت لە بۆ دروست دەبێت و ناتوانی تەنها بە خۆت قەرار لەسەر شتەکان بدەی. جا ئەمەش بەشی marker ەکان بوو وابزانم گرینگە بیزانی شتێکی زۆر ئاسان و سادەشە. پێم وایە یەکێ subscribe بەچی بکەن ئەوەی نەیکردیە و لێرەش کۆتایی پێبینین بەوانەی ئەمڕۆ خۆشحاڵ بووین تاوانەیەکی تر بە خوای گەورەتان دەسپێرین و خواتان لەگەڵ.